دایە گیان بەس یەک شت هەیە ئەمەش لێرە هەمووش دەکەوێتەوە سەر چۆنێتی مامەڵەکردنەکە من حەق بە تۆیەم لە پەروەردەکردنی مناڵە لە شت کڕینە لە چوونە دەرەوەیە قسەی لەگەڵا بکەی گفتوگۆ بەڵام ناکرێ لەسەر بچووک و گەورە تەداخول کەی ئێستا ئەوەڵێ لە هەموو شتێکا تەداخولەکە یعنی ئەمە مانای وایە بێ و کەسێتی نەبێت تۆ هەموو شتەکانی بۆی ببەڕەوە بە چ حەقێ تۆ هەر تەداخول ئەکەی. جا کاک دکتۆر خراپی من ئەوەیە کە من یارمەتیەمەوە چێ بۆ دەوام نایەتەوە هەتا نیوەڕۆ هەتا دەوام تەواو بێتر کە دەوامەکەی دووە یەکە مناڵی بۆ بەخێوەکەم نانی بۆ حازرەکەم هێتە هێتەوە لە دەوام هێتە سەر سفرەی حازری قاپەکان کۆ ناکاتەوە ئەڕواتە سەرەوە بۆ خۆی خەوێ هیچ هینێکی ئەمە خراپەکەی منە کە یارمەتیم یارمە ئەزانی چۆن بۆ مناڵ ینی یارمەتی هەیە بەڵام ئەبێ بەشی ئەوەش بێڵی تەوانێ مەسەرەن تۆ کێشەکە ئەوەیە کە ئەم وات وا قسەکانی وایە کە تۆ تەداخولە چکە فەرقێ لە بین تەداخل و ڕێنمایی لە بینی تەداخل و یارمەتیدان بۆ هەیە بڵێ مناڵەکە وا جا با یەک شتیشی بێڵم بیرت نەچێ خاتوون گیان بۆ تۆ بۆ هەموو خەسوەکان زۆر جار مناڵ کە دوو تەربیەتە بێ کە کێشە دروستە بێ چەو لە نامەکەیا کە ناردووی باسی واکە ئەڵێ زۆر جار ئێستا مناڵەکەم زۆر شت هەیە من ئەمەوێ نەیکا کە چی خەسووم ڕێی پێیا بیکا یانی دوو تەربیەت دەرچووە ئەم مناڵە کێشەی بۆ دروست بووە مەسەلەنم حەز ناکا شیرنەمەنی کەس تۆ دڵێ ئەونە گەورەیە هەر شتێکی بۆ بێ یەکسەر پارەی بە مناڵەکە و ئەڵێی بڕۆ ئەوە بکە ئەمە خەتەرە یانی ئەمە لێرەیە لە مەسڵەحەتی مناڵەکە نییە بەڵام دەکرێ ئێوە هەردووکتان کۆک بن هەمومان دەزانین پەروەردەی مناڵ پێویستی بە چی هەیە مەسەن با باسی ئەو خاڵە بکەن کە تەداخولە مناڵەکە هەڵەیەکی هەیە ئەبێ تۆش و خاتون گیان لەگەڵ تۆش ئەبێ تۆ سوپاسی ئەو بکەی کە یارمەتی دا چکە و خیبرەی هەیە یعنی هیچ نەبێ هیچ نەبێ بەلایەنی کەمە 20 ساڵ لە تۆ گەورەترە چگەر بە 18 ساڵی شووی کردبێ ساڵێ هەتا مناڵیان بووە ینی کوڕەکەی بەلایەنی کەمەوە 19 20 ساڵ لەم بچووکترە کەواتە خبرەی زیاترە لە تۆ وەکو ئەڵێ ئەڵێ سەری سپیمان لەبەر ڕۆژا سپی نەکردووە ئەمە خیبرە و شارەزاییە تۆ بێ ئیسفادەی لێ بکەی هەر شتێکیش کە ئەزانی یانی ئێستا تۆ ئەڵێی تەداخول هەر شتێ بوو بە تەداخول بڵێ دایە گیان هەر مەڵێ خەسوو بڵێ دایە گیان ئا لێرەیە من لە فڵان بەرنامە گوێم لێی بوو ئەمە باش نییە ئەمە مناڵەکەم ئەبێ بە دوو تەربیەت تۆ ئێستا مەسەلەن بۆ نمونە من ئەڵێم یانزەی لە نۆی شەوە بێ مناڵەکە بخەوێ هەتا یانزەی شەی لای, لای تۆیە کە ئەڵێم وەرە خوارەوە دەلێ گەڕەقینچەکە با لام بێ یا یانزەی شەو تۆزێ پێویستی بە شتێکە بێ مەسەلەن یەکسەر یانزەی شەو ئەی بەی شتی بۆ کڕی کە ئەمە غەڵەتە ئا لێرەیا ئەمیش ئەبێ لێو وەرگرێ بڵێ وەڵاهی قەیچێکە من هەتا ئێستا لەبەر خۆشەویستە جەرگی جەرگمە چونکە جەرگی جەرگ خۆشەویستە لەوانەیە لەبەر ئەوە بووبێ خۆشەویستە بەڵام مادەم هەڵەیە کە من یانزەی شەو بیبەمە دەرەوە شتی بۆ بکڕم و دوایی لە تۆ یاخی بێ و قسە بە تۆ بڵێ و بێتەوە لای من ئەبێ تۆش ئەوە نەکەی خاتوون گیان چی ترە بەس کاک تۆر ئەم ئەڵێ من یارمەتی ئەدەم ڕاست ناکا یانی مەسەلەکە یارمەتی نیە لێرە. دەقە یەک دەقە یەک دەقە تکایە یانی بۆ ئێوە لێک تێناگەن بۆ لە بیدایەتا وتین کەواتە لێرە خەریکە بڵێم حەقی بەمێ کاڵێ غەڵەتم کرد کە ئەوم هێنا نابێت چۆن ئەبێ بووک لە بەردەمی خەسوە بڵێ ڕاست ناکا ئاخر دە ئاخر دە ڕاوە ئێ ئە چاو لێ وشەی جوانتر هەیە کچی من لە جیاتی ئەڵێی ڕاست ناکا یانی دوو لە ڕووی یانی درۆکە ئەوە شتی وا نابێت چۆنە بۆ دایکتە ئەتوانی بڵێ بەخوا بەو شێوە نیە ئەو وا تێگەیشتووە هەمان مەعنا ئەگەیەنێ خاتون جان بۆیە تکایە ئەو وشانە بەکار مێنە لەمەو دوا چێ لەوانە شەر ئەو بەکاربێنێ و حەساسیەتە دروست بووە ینی کە قسەکان لەوانی تۆ مەبەستە ئەو بێ وا تێگەیشتووە بەس تۆ ئەڵێی ڕاست ناکە دووشتی زۆر جیاوازن بەڵێ. ئەیەوێ زانی چی بە کورتی و بە پوختی ئەیەوێ من ببم بە کارەکەری هەرچی ئیشە بۆی بکەم ئەو چی ویست یەعنی من ئەڵقەی لە گوێی ئەو بم ئەو هەرچیەکی ویست من هەر ئەو بکەم هەر بە قسەی ئەو بکەم یەک دو کاک تور یەک شتی تریش هەیە یەعنی لێرە کە یەعنی بەڕاستی گیرم خواردوە بە دەستیەوە یەعنی شێت بووم ئەوەنە تەئسیری تێکردووم حەتا لایەنی دەروونیم زۆر زۆر یەعنی بێتاقەتم ئەویش ئەچێت کە مناڵەکانم ئەچێتە خوارەوە لەبەر چاوی مناڵەکانە هەزار قسەی ناشیرین بە من ئەڵێ بڕواکەی مناڵەکانم یەتە سەرەوە قسەم پێ ئەڵێ هەمووی ئەم وای لێکردوون هەمووی خەتای ئەمە. ئەی خوا بگرێ وەڵا گەر من قسەیەکی وام کردبێ کاک دکتۆر گیان کاتێ مناڵەکانیشم ئەچنە خوارەوە ئەمیش بە هەمان شێوە قسەی ناشرین ئەکەن فێری قسەی ناشرین بوون ئەنی نازانین چی بڵێ بە کوڕەکەم کوڕەکەم ئەوەنە قسە بۆ کوڕەکەمی کردووە کوڕەکەشم لە یەتە خوارەوە قسەی خراپ بە من ئەڵێ یەکسەر یەتە خوارەوە قسە قسە بە من ئەڵێ کاک تور ئاگای لێ چی ئەڵێ. بەڵام ئەگەر شتی وا وتبێ خاتون گیان من ناڵێم وتوتە ئەڵێم ئەو وا ئەڵێت ئەگەر شتی واو کردبێت بڵێن کوڕەزاکانێک کە یەنە خوارەوە لەبەرچاوی مناڵەکان قسە بە دایکی بڵێی گەورەترین هەڵەو کردوە ئەویش بە هەمان شێوە ئەگەر خاتون گیان تۆش لەبەرچاوی. مناڵەکانێ قسە بەم بڵێی گەورەترین هەڵەو کردووە چونکە لەبەر چی لەبەرێ ئەو مناڵانە هەموو مناڵێک وەکو توتی وایە چی ببینێ لاسایی ئەکاتەوە تۆ ئەزانی دایک نیوەی کەسێتی مناڵەکەیەتی ئەگەر تۆ بڵی دایکی وایە و دایکی وایە دایکی وایە یعنی چی یعنی ئەم تۆ وێنە جوانەکەی دایکێ لە ناو مێشکی مناڵەکە تا شێواند کەواتە ئەو مناڵە بە چاویکی سوک سەیری دایکەکە سبەینێ جنێوی پێیە شەقی تێڵە سوکایەتی پێیەکە سبەینێ باسی ڕۆژی دایکەکەی گاڵتەی پێیە کە باسی دایکەکەی و عەتف و سۆزەی نامێنێ. خاتوون گیان تۆش بە هەمان شێوە کاتێ لەبەر چاوی مناڵەکانت قسە بە خەسوو دەڵێی نیوەی کەسێتی مناڵەکان دەشێوێنی لەبەر چی؟ لەبەرئەوەی کە تۆ قسەو بەو وت وەکو وایە قسە بە باوکی بڵێی چۆن ئەو قسە بە تۆ بڵێ وێنەی تۆ ئەشێوێ لە نێوان لە ناو مێشکی مناڵەکانتا کە تۆش قسە بەو بڵێیت و هاوسەرەکەشت کە کوڕی ئەوە لە هەمان کاتا نیوەکەی تری ئەشێوێنی لەبەرئەوە من تکاتان لێکەم مناڵەکان بە دوور بگرن شتێکتان هەیە گەر کێشەیەکیشتان هەیە با مناڵەکان لەبەردەمتانە نەبن کە کاتێ لە مەکتەبن لە ڕەوزان لە خوارەوەن یاریەکەن چی بەیەکەڵێن بڵێن هەرچەنگە خۆ غەڵەتە.